سەرۆک ئۆباما هەڵسەنگاندنێک بۆ هێرشە ئاسمانییەکانی دژی دەوڵەتی ئیسلامی دەکات. پارەدانەوە بە ئێران مشتومڕێکی سیاسیانەی لێدەکەوێتەوە. ئێزدییەکان مەڕاسیمی دووەم ساڵیادی داگیرکردنی ناوچەکانیان دەگێڕن. خۆش هاتنەوە بۆ کورد کۆنێکشنێکی نوێ لە واشنتنەوە. سڵاڤێن گەرم دگەڵ دەمەک دیێ کورد کونەکشنە بەرنامەکا پشکا کوردیا دەنگێ ئەمەریکا لێرە لە واشنتن ڕاستەوخە لە کەناڵی ئێن ئاڕ تی تێ وەشاندن. سەرۆک باراک ئۆباما گازی مەزنە قوماندارێن لەشکەری و جڤاتا پاراستنا نیشتیمانی کرد لە پەنتاگۆن ژ بۆ پێداچۆنێ بسەر هێریشێن فڕۆکان ین ئەمەریکا لە دژی کۆمەڵا دەولەتا ئیسلامی داعش لە ئیراقی و لە سوریا. سەرۆک ئۆباما گۆت ژی هێشتا ئەف کۆمەڵە یا ڕادیکال گەفەیە لەسەر ئەولەهیا ئەمەریکا و جیهانێ. سەرۆکê Amerîka Barack Obama di press konferansa duhî pêşembê de helsengandina çendîn mijarên rojevê kir. Serok Obama piştî kombûnê digel karbidestên bilindên leşkerê Amerîka û berpirsên parastina niştimanî çendîn daxuyanî li ser şerê dijî Komela Çekdarên Dewleta Îslamî li Sûriye û Iraqê û Lîbye dan lê pênasîn kir ku hêjta gef in li ser Amerîka û parastina cîhanê. DAIŞ bi dirêjahiya yek salê çi operasyonên mezin serkeftî li Sûriye û Iraqê pêk nanîne û rêberên DAIŞ'ê dizanin ew ê bên şikandin û Mûsil û Reqqa wê ji dest bidin. Lê ev rast e û em dê wan derxin. Serhildana Sûriye û bersivdana tund a hikûmeta Sûriye derfet û behane da peydabûna komelên terorîst wekû Cebhet el-Nusra û DAIŞ'ê li Sûriye û Iraqê û tevlîbûna welatên cîhanê û ji wan a Rûsya û Amerîka. Sererayî hebûna rêkeftineka agirbestê lê şerên dijwar bi taybet li Helebê têne kirin. Serok Obama rixneka tund li Serokê Rûsya û rolê welatê wî di Sûriye de girt û guman êxiste li ser bawerîpêkirina Rûsya. Li Sûriye ku ez herdem dibêjim nehêlana DAIŞ'ê û El Qaîde pêdevî bi dawî înana şerê navxweyî û kirdarên dirindane yên rejîmê heye. Rejîm û hevalbendên wê berdewam in li ser binpêkirina agirbestiyê û dorpêçkirina medeniyan li Helebê û birçîkirina wan û beşdariya Rûsya di vê çendê de gumanê dixe ser xwesta Mosko bo aramkirina rewşa Sûriyê. Serok Obama li dirêjahiya pêdaçûna xwe û bersivdana pisyarên rojnamevana red kir ku Amerîka 400 milyon dolar radestî Îranê kirbit di heman roja azadkirina barimtên Emrîkî û got, Amerîka parey hemberî azadkirina welatiyên xwe nadet. Bo demê nizîkî du salan Welatên Yekgirtiyên Amerîka piştevaniyê bo hêzên xwecihî li Sûriye û Iraqê dijî DAIŞ'ê berhev dikit û dest bi piştevaniya hêzên alîgirên hikûmeta Lîbya kir. Serok Obama got, Alîkarîkirina hikûmeta Lîbya dijî DAIŞ'ê di berjewendiya niştimaniya Amerîka de ye. Li ser daxwaza hikûmeta niştimaniya Lîbya, em hêrîşên ezmanî û piştevaniya hêzên alîgirê hikûmetê dikin bo dubare vegerandina Sêrt ji destê DAIŞ'ê. Em ê berdewam bin ser piştevanîkirina hikûmetê heta misogerkirina aramiya Lîbya. Hevpeymaniya Nêvneteweyî bi Rêberatiya Amerîka operasyonên leşkerî li çendîn welatên keftîne ber gefên terorîzmê pêk tîne û bi taybet piştî zêdebûna hejmara hêrişên terorîst li Ewropa û Amerîka. Xalid Fetah, Dengê Amerîka. هەڵبەتەکانی هەڵبژاردنی سەرۆکایەتی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا هەروا دێ و گەرموگوڕتر دەبێ پاش ئەوەی لە کۆنگرەکانی دیموکرات و کۆمارییەکاندا کاندیدەکان یەکلا کرانەوە. لە ئێستادا کاندیدەکان بێ لە شەڕی دژی دەوڵەتی ئیسلامی باس لە دۆسێی ئابووریش دەکەن، بەڵام کێشەیەکی تریش لەم پرۆسەی هەڵبژاردنەدا هاتۆتە ئاراوە. لە هەنگاوێکی بێ پێشینەدا ڕیچارد دانا نوێنەری نیویۆرک بۆتە یەکەم کۆنگرێسمانی کۆماری پشتیوانی خۆی بۆ هێلەری کلینتن ڕابگەیەنێت و دەڵێت لە لێدوانەکانی دۆناڵد ترەمپ بێزار بووە کە سەبارەت بە باوانی ئەو سەربازە موسوڵمانەی لە عێراق کوژراوە دابوونی. ئەم پشتیوانیەش دوابەدوای لێدوانێکی سەرۆک ئۆباما بوو لەسەر دۆناڵد ترەمپ و دەڵێت کەسێکی گونجاو نییە بۆ پۆستی سەرۆکایەتی. پێم وایە کاندیدی کۆمارییەکان گونجاو نییە تا ببێتە سەرۆکی ئەمریکا. هەفتەی ڕابردووش هەروەهام وتووە و ئەویش بەردەوام دەیسەلمێنێت کە قسەکەم ڕاستە. یەکێک ئەو جۆرە قسانە بکات، نەزانێت ماقووڵانە بدوێت، سروشت و تێگەیشتنی وەها بن، چۆن بەهێزترین پۆست لە جیهاندا بەدەست دێنێت؟ ئەم لێدوانە بەلای دۆناڵد ترەمپەوە وەک دەڵێ شانازییە بۆی کە ئۆباما ڕەخنەی لێدەگرێت، بەڵام وەڵامدانەوە توندەکە لەلایەن کاندیدی کۆمارییەکانەوە بوو بۆ پۆستی جێگری داهاتووی سەرۆکایەتی ئەمریکا. ئاگاداری دەو ڕۆژە سەرۆکی ئەمریکا لە کۆنفرانسێکی ڕۆژنامەوانیدا لەبەردەم میدیاکاندا هەندێک شتی لەبارەی سەرۆکە نوێکەمەوە وتبوو، دەیگوت دۆناڵد ترەمپ گونجاو نییە بۆ سەرۆکایەتی. ڕێگەم بدەن بڵێم باراک ئۆباما خۆی لە کارەساتی ئامادەیی نەبوون بۆ بوون بە سەرۆک باش دەزانێت. هەر لێدوانەکانی ترەمپ نین کە ناڕەزایی لەناو هەندێک لە کۆمارییەکاندا دروست کردووە، هەڵوێستەکانیشی بەهەمان شێوە. ترەمپ بڕیاری داوە پشتیوانی لە پۆڵ ڕایان، سەرۆکی ئەنجومەنی نوێنەران و جۆن مەککەین، ئەندامی باڵای کۆمارییەکان نەکا لە هەڵمەتی خۆهەڵبژاردنەوەیاندا بۆ کۆنگرێس. بەڵام وێڕای ئەو ناکۆکیانە، بەشێک لە ڕێبەرانی کۆمارییەکان ئەو داوایانەیان فەرامۆش کردووە تا خۆیان لە دۆناڵد ترەمپ دوور بخەنەوە. بەڕای من بژارەکەم لە نێوان دوو کەسدایە، لە نێوان یەکێکدا کە لەسەر زۆر دۆسیەکان ناکۆکم و یەکێکیش کە لەسەر هەموو دۆسیەکان ناکۆکم. هەرگیز هیچ شتێک ناکەم یارمەتیدەر بێت بۆ هیلاری کلینتۆن تا ببێتە سەرۆکی ئەمریکا. کاندیدی مشتومڕ لەسەری کۆمارییەکانیش بەردەوامە لە ڕەخنەبارانکردنی هێلاری کلینتن کاندیدی دیموکراتەکان بۆ پۆستی سەرۆکایەتی ئەمریکا و جەخت لەو سەروەختە دەکاتەوە کە هێلەری وەزیری دەرەوەی ئەمریکا بووە و ڕەخنەکانیشی گەیشتوونەتە ئەو ئاستەی پێی بڵێت لاوازییەکانی هێلەری هۆکاری ناسەقامگیری بوون لە زۆر ناوچەی جیهاندا. We let ISIS take this position. ئێمە ڕێگەمان دا بە پێگەی دەوڵەتی ئیسلامی، ئەوە هیلەری کلینتن بوو. پێویستە هیلەری خەڵاتی داعش وەربگرێت وەک دامەزرێنەری دەوڵەتی ئیسلامی. بەڵام هێلەری کلینتن لە گردبوونەوەکانی ئەم چەند ڕۆژەی ڕابردوودا باسی لە پلانە ئابوورییەکانی خۆی دەکرد و ڕەخنەی لە ترەمپیش دەگرت بەوەی کەرەستە و کەلوپەلەکانی لە دەرەوە دروست دەکا وەک بۆینباخ و جلوبەرگەکانیشی. ئەگەر یەکێک بیەوێت پشتیوانی لە ترەمپ بکات بەهۆی ئەوەی دوودڵن و دەترسن و یانیش لەوانەیە توڕەییان هەبێت بەهۆی نیگەرانیەکانیانەوە، ئەوا پێویستە دیالۆگمان هەبێت. پێویستە قسە بکەین، چونکە نامانەوێت ئێوەش بفرۆشرێن وەکو چۆن خوێندکارەکانی زانکۆکەی ترامپ فرۆشران. هەرچۆنێک بێت ئێستا کێشەیەکی نوێ هاتۆتە ئاراوە، کێشەی هاککەرە بیانییەکان کە لەم ماوەیەی ڕابردوودا سیستمی کۆمپیوتەری دیموکراتەکانیان هاک کردبوو و دەشێت لە ئایندەشدا خراپتر بێ، بە شێوەیەک کە بە دوور نازانرێ ئامانجی داهاتووی هاککەرەکان سیستمە کۆمپیوتەرییەکانی دەنگدان بێت لە ئەمریکادا. شیکەرەوە ئاسایشیەکانی بواری کۆمپیوتەر دەڵێن، ئەو دامەزراوانەی ترسی هاککردنیان لەسەرە، دەبێ زۆر بە ئاگاهی و وریاییەوە تۆڕەکانی ئینتەرنێت بەکار بێنن. سەرەکوەزیری تورکیا سەردانی سەرکردایەتی هێزی لەشکری وڵاتەکە دەکا، لەگەڵ سەرکردەی ستونە لەشکرییەکانی تورکیاشدا کۆدەبێتەوە. سەرکردە لەشکرییەکان سوپاسی خۆیان دەربڕی بۆ ئەم سەردانە کە پاش کەمتر لە مانگێکە لە هەوڵە سەرنەگرتووەکەی بۆ کودەتا درا. ڕۆژی پێنجشەممەش دادگایەکی وڵاتەکە فرمانێکی فەرمیانەی دەستگیرکردنی فەتحوڵا گولەنی دەرکردووە بە تاوانی فرماندان بۆ کودەتاکەی 15 ی مانگی حەوت. گولەن دەڵێت ئەو فرمانی دەستگیرکردنە هیچ شتێک لە ڕوانینەکانی و لە هەڵوێستەکانی ناگۆڕێت. لەوەتای کودەتا سەرنەگرتووەکەوە لە تورکیا زیاتر لە 60,000 کەس لە دامەزراوەی لەشکری و دادوەری و سڤیلییەکان دەستگیرکراون یانیش لە کارەکانیان دوورخراونەتەوە و لەژێر لێکۆڵینەوەدان، ئەمەش بە نیگەرانییەوە لێی دەڕوانرێت کە سەرۆکی تورکیا ئەم ڕووداوە بۆ سەرکوتکردنی جودابیران بەکاربێنێت. و li demê ku amadekarî hene ji bo rizgarkirina bajarê Mûsilê ji destê DAIŞ, Netewên Yekgirtî bi hevkarî digel hikûmetên Iraqê û Herêma Kurdistanê pênc kampan ji bo penaberan amade dikin, bawerî heye ku bi hezaran ji wan ji Mûsilê birevin û ji deverên dor û ber. Raporta peyamnêrê Dengê Amerîka li deşta Mûsilê. Gundê Qayîmawa ku dikevîte nahiya Zîlkan li sinorê qeza Şêxan li bakurê bajarê Mosilê bi dîratiya zêdetir ji sîh kîlometran noke rêkxirawa Kurdis mijîlî dirustkirina xîvetgehekê ye bo awarên taze ji bajarê Mosilê bihên. Rûberê vê kempê 265,000 metr ducarî ye, 1030 xîveta bi xwe ve digiritin. Gel dabînkirina hemî pêdiviyê serekî yê jiyanê, gel cadên navxweyî û yê xedemî di nav kempê de. Ji layekê dî ve cêgirê parêzgehê Duhokê wesa bo Dengê Emerîka diyar ket ku fere berheviyên baş bihêne kirin demê dest bi operasyona rizgarkirina bajarê Mosilê tête kirin da ku bi awayekê temam Pêşwazî li awaran bihête kirin. Gelyaînê û layênên peywendîdar pênc cihê destnîşan kirin parêzgeha Duhokê bi pêşwaziya awaran. Noke du ji wan ciha êk li nahiya Zêlkanê êk jî nahiya Zumarê ketine karî û ya dest pê kirî ku bo çêkirina kempa li nahiya Zêlkan 500 yekê di akê cîwanê qonaxa ewlî ne ev ê têne çêkirin ji tayê û ênê ve. لگەل هەمی پێداویستیە دیە توەکی بژن ئاڤ و ئاڤار ئاڤرێژ و پێداویستیە دی ژی ئەو ژی نوکەیەت قوناغا ئاگادار کرنێ دا ڤان نزیکا دێ ئەو ژی کەونە کاری دا. کاوە عومەر دەنگی ئەمریکا، دەشتا موسڵ، قەزا شێخان. لە زۆربەی ناوچەکانی جیهاندا ئێزدییەکان مەراسیمی تایبەتیان سازداوە لە دووەمین ساڵیادی داگیرکردنی شنگالدا. لە شاری سلێمانی وەک پەیامنێری دەنگی ئەمریکا دەڵێ ئێزدییەکان داوا دەکەن بگەڕێنەوە زێدی خۆیان و هەروەهاش باس لە ڕەوشی قورسی ژیانیان دەکەن لە ئۆردوگاکاندا. دسارا ملخێ مادەینە ملکەم پادەینە و وەلا تشتێ نەبێ مش دل دێ خوەد کرنش خوەڕاو. دوای دوو ساڵ لە ژیانی ئاوارەیی لەناو خێوەت و کەمپدا، ئاوارە ئێزیدییەکانی کەمپی ئاشتی لە ناحیەی عەربەت چاویان لە گەڕانەوەیە بۆ زێدی خۆیان. پشتی دو سالا مە شنگارت بێ مە جو وارێ خوەت بێ شنگار ئەم چنە شنگار. ئەوان باس لە خەم و کۆژانەکانی ژیانی ئاوارەیی دەکەن. تشتەک نینە حالەکی مە نینە و مە قەسر هێلان و مە تەرەمپێل هێلان و مە زرام هێلان و و هەموو. لە ژێر ئەم خێمەی ئاوارەییەدا هێشتا ڕووبەڕووی نەهامەتییەکانی ژیان دەبنەوە و خەون دەبینن. خوازن ئەوە حمایەت وەرش مەرە چێ ببێ ئەوە کەس ئێ خێرخاز مساعدە مە بکەن ئەوە دایک و خوشکی مە ڤەگەرنە سەر جوارێ خۆ. ئاوارە ئێزیدییەکان لە دووەم ساڵیادی داگیرکردنی شەنگالدا بە چەندین مەراسیم گوزارشتیان لەو نەهامەتییانە کرد کە بەسەریانا هاتووە. لە هەر ئاوارەیەکی ئێزیدی لەم کەمپەدا دەپرسی، دوای دوو ساڵ لە ژیانی ئاوارەیی، خەون و داواکاریی سەرەکی تۆ چییە؟ ئەو یەکسەر بێ دوودڵی وەڵامت دەداتەوە و دەڵێ، جێهێشتنی ئەم شوێنەیانە و گەڕانەوەیە بۆ زێدی خۆیان، کە پاش نزیکەی ساڵێک لە ئازادکردنەوەی شەنگال، هێشتا ئاسۆی گەڕانەوەیان بە نادیاری ماوەتەوە. ژیار محەمەد، دەنگی ئەمریکا، کەمپی ئاوارەکانی عەربەت. و دو ساڵان پشتی هێریشا کۆمەڵا دەولەتا ئیسلامی داعش li ser Şingalê û piştî rizgarkirina pişkekê ji deverên wana û naskirina tawanên DAIŞ li dijî wana bi cenosaydê lê hêşta Şingalî dibêjin daxwazên wan bi cih nehatine. Gelo çima? Digel min niha rastewxwe lê vekolî Şingalî Newaf Aşûr derçûyê Zankoya Amerîkî li Silêmaniyê. Newaf bi xêr hatî. سوپاس گەلەک مەمنون خێراتنە. یانی دibêjin ew daxwazên Şingaliya hê bi cî nehatine. Cê be cê nabûne ev du sal e. Em dikarin bêjin çima? Yan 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 jî şertên wan çima ne amade ne bo vegerandina wan e? مەتەلەن هەموو زانن داخوازیەت شنگالێ چینە و هەموو زان ئەف دو سال بۆرین تشتێکە بسەرێ شنگالێ هاتی فەرمانەگە بسەرێ شنگالێ هاتی مەتەن یەکش وان داخوازیەت بیژن مەتەلەن مە داخوازیەکت وێ یا مەتەن داخوازیە سەرەکیە بژن 3200 کەچی ئێزدیا هیزل دەستێ داعش دێ بژن مەدوێ ئەف کەچ بێنە ڕزگارکردن ئەف داخوازیەکە مەزنە ئەف یانی دەستێواندانە لێ ئەمێ ئەزی ڤەگەڕم پرسیارە خۆ جارێکە دینی دی دەستی کێ دەیە کی دیکارە وان ڕزگار هەر کەسی دیڤێ یانی ئەم مەتەلەن چ بێکردنا تا بێ ڕزگارکردنی چ بکرد ئەمەتەلەن ئەوە بخوا تەدەخل وەکو گوتی دەولەتی دوێ مەتەلەن وەکو دەولەتێت سەرۆکی وەکو مەتەلەن ئەمریکا UN مساعدە مەت هاریکاری گەلڤان دوێ هەتانێکی ئەف تشت بێ دەرکەن. ئەزانم بلی ئەو د دەستی کۆمەڵەکە توند و ڕادیکال و وەحش دانە چاوە بشەڕ بکوشتنی بشەر بکوشتنێ بە بە عەمەلیاتی عەسکەری نێنە مەتەلەن وەکو میتال چەند جارێک ما هەبوونە لوبەرە وەک گوتی ئەف بەری سالەک تقریبا 300 ژن و زارۆک لە تلەعفەرێ بوو تلەعفەر توزانی 36 کیلۆمترە تقریبا تا 32 کیلۆمترە شنگالێ دوورە مە جێوان زانی مە زانی کێ دەرە مە پرسیار کرد مە گۆ کە مەتەلەن بەس تەدەخلەکی عەسکەری یانی بەس وەکو حیمایەکە تەیاران حیمایەکە جەوی بێت دێ ما هەینا وەکو خەلکی شنگالێ بچن شەر بگن و وان کەچە برزیان بەس هیچ شتە نەبوونە. باشە شەرتێن دین ڤەگەڕاندنی؟ ئا شەرتی دیش غێر ڤەگرە مەتەلەن حیمایە دوەلیە گەلەک مە هەموو پرسیار کەم زان تشتێکی قورسە تشتێکی بزەحمەتە مەتەلەن ئیحتیمالە سالەک ددۆ دی ئەو نەبێت بەس ئەو هەدەفەکی مەزنە ئش بۆ ئێزدیە وە سەبەبێت خۆشی هەینە. باشە ئەمریکا بتن نەتۆنی گرتی بتن هاتاکو هێزا بشنن جهکی شەکی پسانە هی نییە یعنی باوەڕ یعنی یەک باوەڕ ناکە کو ئەمریکیان نەتۆنی گرتی بکاربن سەربازا هێزان فرێکەن لە شنگالیان جهکی دیش بۆ پاراستنا کێمانیان میکانزمەکە دی شنگالی چی پێشنیاز دکن؟ یەکیش گوان مەتەرەن لینە ڕاستی وەکو ثقەت شنگالی لەگەل وەکو حکوومەتە عراقی حکوومەتە کورد خەلک قواتێ سەر ئەرد نەمایە. یەک میکان نیزم دێ بکەن مەتەرەن وەکو چێ مەتەرەن دوزانی کەسێکی خەلکێک هەیە جوهدێکی بکار تینێ مەتەرەن دێ چە بژن ئەم وەک گۆتی ئەم دەست داناینن هەر دێ ئەوکن بەس وەکو ئێزدی ئەو مەتەرەن وەکو ئەقەلیات وان درفەکی تایبەت هەیە وان وەکو مەتەرەن چەند جینۆسایدێکی دیژی بەری نۆکەب سەری ئێزدی هاتینە ناڤێن ئەوە تکرار ببن و ئەو ئێزدی بەهوەرت کن کە حیمایەکە دەوەلی چێ نەبوو تشتێکی وەکو گۆتی ئەو ئیحتیمالە ئەو تشتە ئەو جینۆسایدە تکرار بێ لێنە وان درفێ خۆی تایبەت هەیە ئشبەر تایبەتیا درفێ ئێزدیا و و و دیانەتا ئێزدی ئەم بەهوەرت کن یانی ئەم قەوەت تشتێکی بکار بێنن. باشە شەرتین ڤەگەڕاندنی و مەسەلا ژێرخانە ئابووری تشتێکی گەلەک مەزنە ج تاقەتە حکومەتە هەرێمی و حکومەتە عێراقی بترە کیێ کاربە وان شنگالی جارەکە دی ئاوادان بکە؟ خۆت مەتەرەن وەکو ئەکەم هاتن یەک بی یەک مەتەرەن وەکو تە گۆتیش تاقەتە کوردستانی حکوومەتە کوردستانی و عێراقی مێزترە ئەم گەلەک یەوە گۆتی خەلکی شنگالێ گەلەک دخوازێ ئەکەش تاقەتا وان ئا کوردستانێ و و عێراقی هەبێ ژی وان دڤێ دەستەکی ناودەولەتی تی هەبێ وەکو دەستەی یو ئێن تی یانی هەر ئەمە بەس ئەوە کو کو جیهان ئا وەکو جیهان وەکو مەتەرەن یانی وەکو ئشرافەکی ئی دوەلیل سەر بێتە کرن لینە تشتێ کە شنگال جیاد یعنی بەری داعشی شنگال وەکو گۆتی فەساد و تشت و دی هەبوو وجە ئەم بەهۆرت کنەهو بزانم دو ملیار دۆلار هاتنە خەسەساندن ئەف بەری چەندەکێش بۆ تەرم بۆ ئعادەت بینائی ئەو مەناتقێت هاتینە ڕزگار ئەو ئەو بەرەمە دەست پێ بکا و شنگالی بکارن ڤەگەڕنە جێ خۆ کاک نواف گەلەک سوپاس وەختی مە گەلەک کێمامی جارەکە دی پاخڤن بدرێژی باشە نواف ئاشور میوانی کورد کونەکشن بوو لە دەمێ لە لە دوام بیرەوەریا ببورن فەرمانە شنگالی ئێزدی یان لە گەلەک دەڤەران دگەل ڕەڤەندا کوردی و دگەل دۆستێن خوا بیرەوەریên cuda cuda bi awayên cuda cuda bîra qurbaniyan kir. Li êvariya wê rojê li pêşkoş Kaspî li Washington civînek mom vêxistinê hat rêkxistin Kurd Connection li wir bû. کۆمەڵگەی ئەزیدی لەگەڵ کورد لە واشنتن دی سی کۆبوونەوە لە دەرەوەی کۆشکی سپی بۆ مومدایگرسان بۆ قوربانییەکانی ئەزیدی و ئەوانەی تا ئێستا دەدەست داعش دان. و هەروهاش ژمارەیەکی ئەمریکیش لەم بۆنەیە بوون. ئەمڕۆ لێرە کۆبووینەتەوە تا سرنج بخەینە سەر ئەو ڕاستییە کە ژنان هێشتاش گیراون و هەروەها داوا دەکەین کۆمەڵگای نێونەتەوەیی چالاک بێت و یارمەتی ئەو کەسانە بدات ڕزگار بوونە و ئەوانەی تریش ڕزگار بکرێن. نوێنەری حکوومەتی هەرێمی عێراق لە ئەمریکا بەیان سامی عەبدولڕەحمان جەختی کرد کە ئەم شێوە کۆبوونەوەیە زۆر گرنگە بۆ ڕاکێشانی سرنجی جیهانی و نیشان دەدات کە کۆمەڵگای ئەزیدی لەبیر نەکراوە و تاوانەکانی داعش لە دژی ئەوان دەبێت بە جێنۆساید بناسرێت. دەبێت جیهان وەڵامی ئەم پرسیارە بداتەوە، ئایا دەبێت چەند جینۆسایدمان بەسەر بێت تەنها لەبەر ئەوەی بەشێکین لە عێراق؟ ئایا دەکرێت بەشێک بین لە وڵاتێک کە خەڵکی خۆی بکاتە قوربانی؟ ئەمە پرسیارێکە کەس وەڵامی ناداتەوە، بەڵام بەردەوام دەیخەمە ڕوو. بەیان سامی عەبدولڕەحمان وتی کە ئێستا سەرۆک وەزیرانی هەرێم نێچیرڤان بارزانی لجنەیەکی بەرزی دامەزراندووە بۆ بەداواداچوونی جێنۆساید بە یارمەتی دامەزراوی ئازادی ئەزیدی و دادپارێزی پێشووی دادگای نێونەتەوەیی تاوانەکان لویس ئۆکامپۆ، بۆ ئەوەی ئەم کەیسە بدرێتە دادگای تاوانکاری نێونەتەوەیی تا ڕێبەران و ئەندامانی داعش بە سزای خۆیان بکەن. خێزان و هاوڕێیان لەگەڵ ڕێکخراوەکان و ئەندامانی کۆمەڵگەی ئەزیدی و کوردی لە واشنتن پێکەوە مومیان داگرساند و هەروهاش موم لە دەرەوەی عەرزی کۆشکی سپی داندرابوو بە شێوەی ژمارەی 3200 کە ژمارەی ئەم کچە ئەزیدیانەنە تا هۆنکە لە بەردەستی داعش گیراون. سەما دزەیی، دەنگی ئەمریکا. سەرۆکی کۆمیتەی سیاسەتی دەرەوەیی و ئاسایشی نیشتیمانی لە مەجلیسی شورای ئێران پشتیوانی وڵاتەکەی دووبارە دەکاتەوە بۆ سەرۆکی سوریا. عەلائەدین بروجەردی دەڵێت، سەردانەکەی بۆ سوریا بەشێکە لە سیاسەتی ئێران بۆ پشتیوانکردنی حکومەتی سوریا و ستایشی سەرۆکی سوریاش دەکا بۆ ئەو بەرەنگاربوونەوەی وەک دەڵێ دژی تێرۆریزم دەیکات. و ڕۆژنامە واڵ ستریت جۆرناڵ پەیامێ کو ئەمریکا 400 ملیۆن دۆلار دانە ئیرانی ئەشکرە کرد دانا وی پارەی هەڤدەم و دگەل ڕزگارکردنا چار ئەمریکیان ژ زیندان ئیرانی گەلو چما ئەمریکا ئەو پارە دایە ئیرانی؟ ئاشکراکردنی ناردنی 400 ملیۆن دۆلار پارەی مۆڵ بە فرۆکەی بارهەڵگر بە شێوەی شاراوە لەلایەن ئەمریکاوە بۆ ئێران لە کۆتایەکانی مانگی یەکەمی ئەمساڵدا هاوکات لەگەڵ ئازادبوونی پێنج بەندکراوی ئەمریکایی لە بەندیخانەکانی ئێران لە ڕۆژنامەی واڵ ستریت جۆرناڵدا پرسیارێ زۆری لە پانتای سیاسی ئەمریکادا هێناوەتە ئاراوە. واڵ ستریت جۆرناڵ لە راپۆرتەکەی نووسیویەتی کە ئەم بڕە پارەیە یەکەم بەشی یەک point حەوت ملیار دۆلار پارەیە کە ئەمریکا پێشتر دوای شۆڕشی ساڵ 1979 بڵۆکەی کردبوو و بەپێی بڕیاری دادگای نێونەتەوەیی لە لاهە دەبێت بیداتەوە بە ئێران. بەڵام کۆماریخوازەکان حکوومەتی ئۆباما بەوە تاوانبار دەکەن کە ناردنی ئەم پارەیە لەو کاتە تایبەتەدا واتە باجدان بە ئێران بۆ ڕزگارکردنی بەندکراوان و ئاوا باجدانێک دەبێتە هۆی زیادکردنی مەترسییەکان لەسەر گیانی ئەمریکاییەکان لە سەراسەری جیهاندا. ئەم بابەتە ئێستا هێنراوەتە ناو کێبەرکێکانی سەرۆک کۆماری لە ئەمریکا و دۆناڵد ترامپ لە کۆبوونەوەیەکی هەڵبژاردندا وتی ئەو ویدیۆی دیوە کە نیشانی دەدات بەرپرسانی ئێران 400 ملیۆن دۆلار پارە وەردەگرن. ترامپ دەڵێت ئەوە باجێکە کە ئەمریکا بۆ ئازادکردنی ئەو بەندکراوانە داویەتی. من لە کاتێکدا تەلەفیزۆنەکەم کردەوە بینیم کە وڵاتی ئێمە بڕی 400 ملیۆن دۆلاری مۆڵی لە جێگا جۆراوجۆرەکانەوە ناردووە بۆ ئێران. چۆن دەتوانن ئەوەندە گەمژە بن؟ لە بەرامبەردا جاش ئێرنست، وتەبێژی کۆشکی سپی دەڵێت ئەم پارەیە پارەی ئێرانە و تەنیا هۆی ئەوە کە هاوکات لەگەڵ ئازادبوونی بەندکراوان ناردراوەتەوە بۆ ئێران ئەوەیە کە لەو کاتەدا بڕیاری مەحکەمەی نێونەتەوەیی لەم بارەیەوە دەرچووە و ئەمریکا پێی باش بووە لەگەڵ ڕێکەوتنی ناوەکی ئەم کێشەیەش چارەسەر بکات. پێش هەموو شتێک دەڵێم کە ئەم پارەیە هی خودی ئێرانە، ڕاستیەکەی ئەوەیە کە هەموو ئەو پارەی ئێران لە مانگی یەکی ئەمساڵەوە وەریگرتۆتەوە، تەنانەت ئەو پارەیەشی کە بە هەڵگرتنی گەمارۆکان گەڕاوەتەوە بۆ ئێران زۆر کەمترە لەو سەدان ملیار دۆلاری کە دژبەرانی ڕێکەوتنی ناوکی بانگەشەیان بۆ دەکرد ئێران وەریدەگرێتەوە. بەرپرسانی ئەمریکایی هەروەها دەڵێن بەهۆی بەربەستە یاساییەکانەوە ئەم بڕە پارەیە لە بانکە ناوەندیەکانی هۆلەند و سویسرا بە یۆرۆ و فرانک کۆکراوەتەوە و جا ناردراوە بۆ ئێران. لە پەیوەندی لەگەڵ بانگەشەی ترامپ بۆ دیتنی ئەو ڤیدیۆیە، هافینگتۆن پۆست، ڕۆژنامەی ئەمریکایی دەڵێت ئەو بانگەشەیە جێگەی گومانە، چونکە هیچ ڤیدیۆیەک لە ئارادا نییە کە نیشانی بدات ئەمریکاییەکان پارەیان داوەتە ئێرانییەکان، مەگەر ئەوەی ترامپ دەستی بە ڤیدیۆیە ڕاگەیشتبێت کە شاراوەیە و دیتنەکەی بۆ هەمووان نییە. بەڵام دۆناڵد ترامپ بەردەوامە لە ڕەخنەکانی خۆی لەم پەیوەندەدا و لە تویترەکەیدا نووسیویەتی، هیلاری کلینتۆن وەزیری بێ توانای دەرەوەی ئێمە ئەو کەسایەتیە بوو کە وتوێژەکانی بۆ دانی 400 ملیۆن دۆلار پارەی مۆڵ بۆ ئێران دەست پێکرد، ئەمە جێگای شەرمەزارییە. بەڵام بەرپرسانی حکومەتی ئەمریکا دەڵێن بانگەشەی ترامپ لەم پەیوەندیەشدا ڕاست نییە و ناردنەوەی ئەو بڕە پارەیە هیچ پەیوەندی بە هیلاری کلینتۆن و سەردەمی وەزارەتی ئەوەوە نییە. شاهد عەلەوی، دەنگی ئەمەریکا. هەر لە ئێران دەیان زیندانی کورد لە زیندانی ڕەجایی شەهر سزای مەرگیان بەسەردا جێبەجێ کراوە، بەپێی چالاکوانانی مافەکانی مرۆڤیش پێشتر دەسەڵاتدارانی ئێرانی بەلانی کەم 36 کەسیان بردووەتە بەشی مردن لەو زیندانەدا. بەپێی چەندین سەرچاوە 21 بەندکراو کە بنەماڵەکان یان سەرچاوەکانی نیزک بەو بنەماڵانە لەسێدارەدانەکانیان پشتڕاست کردوونەوە هەموویان کوردن و سوننین کە دەیان ساڵە کۆماری ئیسلامی لە مافەکانی کولتووری و سیاسی بێبەشی کردوون. کۆماری ئیسلامی ئەو کەسانەی گۆیا لەبەر هەوڵدان لە دژی ئاسایشی وڵات، ئاخاوتن لە دژی نیزام، ئەندامەتی لە گرووپەکانی سەلەفی، نانەوەی فەساد لەسەر ئەرز و دژایەتی و شەڕ لەگەڵ خودا و تێڕۆری مەلاکانی سوننی بە تاوانباری ناسین. بەرپرسانی کۆماری ئیسلامی لە ترسی ناڕەزایەتی خەڵک ژمارەی دروستی لەسێدارەدراوەکانیان ڕانەگەیاند. قەتعەن کۆماری ئیسلامی ترسی لەوەی هەیە کە ئەگەر مەراسمێک بەرگوزار بکرێت بۆ ئەم کەسانە یا ئەگەر ڕێژەی ئیعدامییەکان بوتریێت دەبێتە هاندەرێک بۆ ئەوەی کە خەڵک و بەتایبەت ئەو کەسانەی کە الان ئازادار و ماتەمیان گرتووە بۆ مەوزوعە بڕژنە شەقامەکان و بۆ کۆماری ئیسلامی موشکڵێک پێک بێنن. لەنێو ئەو کەسانەی سێشەممە لە سێدارەدران، شەهرامی ئەحمەدی دەبینرێت. ناوبراو چەند ڕۆژ پێش لە وتوێژێکی لەگەڵ دەنگی ئەمریکا، کوتی کە 33 مانگان تەنیا لە بەندی تاکەکەسیدا بووە و سەبارەت بە هۆی گیرانی وای باس کرد کە لە شەشی بانەمەڕی 1388 هەتاوی ئاگاداری و ناڕەزایەتی بڵاو کردبۆوە سەبارەت بەوە کە هێندێک لە مەلاکانی شیعە بێڕێزی و سوکایەتی بە ئایینی سوننی دەکەن. ئاخوندەکە لە ماوەی دادگایەکەیدا بێڕێزی بە پیرۆزیەکانم یانی بە کوردبوونم دەکرد، دەیکوت ئێوە سێ تاوانتان هەیە، یەکەم کە کوردی، دووهەم کە سوننی و سێهەم لە دژی نیزامی کۆماری ئیسلامی کارت کردووە و ئەو سێ تاوانە هەر یەکێکی سزاکەی لەسێدارەدانە. هەروەها دایکیشی هیوادار بوو کە شەهرام وەک کوڕەکەی دیکەی بەهرام لە سێدارە نەدرێت. ئەو بەهرامیان ئیعدام کردوە شارامم پێ بەن و لە ڕێ خوا. شەهرام داوای کرد کە لە دادگایەکدا بە شێوەی عادڵانە ڕەفتاری لەگەڵ بکرێت چون ئەندامی هیچ ڕێکخراوێک و چەکداریش نەبووە و هەروەها هەشت ساڵ لە بەندیخانەدا بووە. پێشی داگرت کە ئەو وتوێژانە تەنیا بۆ ئاگادارکردنەوەی خەڵک لە دۆخی خۆیانە. تەنانەت چەند جار بردوومیانە بۆ بەندی تاکەکەسی، چونکە وتووێژم کردووە و جارێکیان بۆ ماوەی 42 ڕۆژان. بەهایەکی زۆرم لەسەر ئەو وتووێژانە داوە، تەنیا لەبەر ئەوەی کە دەنگی زوڵملێکراوی ئێمە بە هەمووان بگات، جا بزانین چیمان بە نسیب دەبێت. ڕێکخراوەکانی کوردستانی لە نێویاندا حیزبی دێموکراتی کوردستانی ئێران، کۆمەڵەی زەحمەتکێشانی کوردستان، ڕێکخراوی خەبات و یەکێتی لاوانی دێموکرات ئەو لەسێدارەدانەیان مەحکووم کرد و داوا لە ڕێکخراوەکانی نێودەوڵەتیی مافەکانی مرۆڤ و ڕای گشتی ئێران و کوردستان دەکەن لە هەر ڕێگایەکی مومکینەوە هەوڵی ڕاگرتنی ئێعدام لە لایەن کۆماری ئیسلامی ئێرانەوە بدەن. بە پێی ماڵپەڕی ناوەندی بەڵگەکانی مافەکانی مرۆڤ، کۆماری ئیسلامی سەرجەم هەتا چەند ڕۆژ لەمەوپێش لە ساڵی 2016 ی زاینیدا سەرجەم 259 کەسی لەسێدارە دراوە کە حکوومەت تەنیا 114 کەسی ڕاگەیاندووە. سەلاحی پیرۆتی، دەنگی ئەمریکا. ڕێ و ڕسمên vekirina Olîmpîkên Havînê li Rio de Janeiro îro wê behreya Brazîlê bi cîhanê bidin naskirin. Tevî ku rêkxerên rê û risman ji seranserî cîhanê ne lê ew ê ciwaniya Brazîlê xuya bike. 21 milyon dolar li ser rê û rismên vekirinê yên îro hatine xerckirin nîva xerciya vekirina Olîmpîkên Londonê yên berî çar salan. پۆکیمۆن گۆ، وازییەکی نوێی ئەلیکترۆنییە کە بە سەرانسەری جیهاندا بڵاوبۆتەوە و سەدان هەزار کەس ئەم یارییە دەکەن، هەرچەندە ڕای جیاوازیشی لەسەر هەیە، لێرەش لە واشنتن بۆنەیەکی تایبەت بۆ ئەم وازییە کرا. ئەم یارییە لە شەشی مانگی حەوت دەرچوو و دەست بەجێ لە سەرانسەری جیهاندا زۆر بە خێرایی بڵاوبۆوە. لەو کاتەوە بە پێی ڕاپۆرتان نزیکەی 75 ملیۆن کەس لە سەرانسەری جیهاندا ئەم یارییەی لە تەلەفونەکەیدا گرتووە. ڕۆژی شەممە لە واشنتن بۆ یەکەمجار بۆنەیەک بۆ ئەم یارییە ئەنجام درا و بە سەدان کەس لە مۆنۆمێنتی تامس جێفرسن کۆبوونەوە بۆ گرتنی پۆکیمان. لە فەیسبووک بڵاوکرابۆوە کە بۆنەیەک هەیە بۆ یاری پۆکیمان لێرە. هەموو تیمەکان لێرە کۆدەبنەوە. هەرچەندە من لە تیمەکەم جیابوومەوە. هەموومان لە شوێنی جیاجیادا دەڕۆین تا پۆکیمانی زیاتر بگرین، هێندێک لە یانەکان کۆنترۆڵ بکەین. لەم یارییەی کە بە سیستەمی GPS کار دەکات، هەتا پیاسە بکەیت باشترە و ئاستت لە یاریەکەدا بەرزتر دەبێتەوە و پۆکیمانی زیاتر دەگریت وە جۆری جیاوازتر کۆدەکەیتەوە. کە نزیکەی 700 جۆری هەیە. پێم وابێت ئەم یارییە شتێکی باشترە بە بەراورد لەگەڵ یارییەکانی تر، خەڵکەکە گرد دەکاتەوە و ئێمە هەموومان پێکەوە کۆ دەبینەوە و کاتێکی خۆش بەسەر دەبەین. جوڵە و گەڕانی زیاتری تێدایە، دەبێت زۆر پیاسە بکەیت، جا ئەمەش بۆ تەندروستیت زۆر باشە. کیم گوتیشی، من ئەم کەسانەی لەگەڵیاندام ئێستا ناسیانم بەهۆی یارییەکەوە، بەهۆی ئەم یارییە هاوڕێی زیاتریش دروست دەکەیت. هەرچەندە ئەگەر بە تەنهاش پیاسە بکەیت هەر دەتوانیت پۆکیمان بگریت، بەڵام بەشداربووانی یارییەکە دەڵێن بە کۆمەڵ یارییەکە چێژی زیاتری هەیە. یەکێک لە یاساکانی یارییەکە ئەوەیە کە دەتوانیت پۆکیمان دابنێیت، کەواتە هەر شوێنێکی مێژووی یان شوێنێکی گشتی پۆکیمانی زیاتری لێیە، جا بۆیە کە لەو شوێنانە کۆدەبینەوە خۆشترە یارییەکە و زیاتریش پۆکیمان دەگریت. لە کاتێکدا کە بەم دواییانە ڕووداوە تیرۆریستیەکان لە سەرانسەری جیهاندا زیادیان کردووە و مەترسی ئەوە زۆرە کاتێک ئەم تیمانە بۆ کۆکردنەوەی پۆکیمان لە شوێنێک کۆدەبنەوە ڕووداوی تیرۆریستی یان تاوانکاری ڕووبدات، بەڵام مەیگن دەڵێت نابێت خۆمان بدەینە دەستی ترسەوە. پێم وابێت هەمیشە مەترسی هەر هەیە لەم جۆرە کۆبوونەوەدا، بەڵام نابێت ئەم ترسە ڕێگامان لێ بگرێت بچینە دەرەوە و کاتێکی خۆش بەسەر بەین. دەبێت هەر بەردەوام بین لەسەر ژیان و چوونە دەرەوە و ناسینی خەڵکی نوێ. هەرچەندە زۆربەی ئەو کەسانەی کە ئەم یارییە دەکەن دەڵێن سوودەکانی زیاترە لە زیانەکانی، بەڵام هەشن ئەو کەسانەی کە دەڵێن مەترسیشی هەیە تۆ GPS ی تەلەفونەکەت کراوەیە ڕەنگە لە شوێنێکدا پۆکیمان دابنرێت و کە بچیتە ئەوێ کەسانێکی خراپی لێ بن و ئەمە تەڵە بێت بۆت یان زۆر کەس کە دەچنە ناو یاریەکەوە ئیدی ئاگایان لە دەوروبەریان نامێنێت هەشن تەنانەت لە کاتی شۆفێری کردنیاندا کاتێک لە قەرەباڵغیدان. سەرقاڵی پۆکیمان دەبن. هێرۆ زەنگەنە، دەنگی ئەمەریکا. بهیڤیا دەمێن خوەش هەتا ڕوژا سێشەمبی خودا حافیز. هەر شاد بن.